بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی خیر خلقه محمد وعلی آله وصحبه وواله. لە محازەرەکانی ڕابردوو، دوو محازەرە ڕابردوو، باسی مقدمەیەکی ئوسول فقهمان کرد و باسی هاتینە سەر مەتنی وەرەقات. لە مەتنی وەرەقاتیش ئەحکاممان باس کرد، گەیشتینە ئەحکامی تەکلیفیمان هەموو باس کرد، لە ئاخیری بووین المەکروه وابوو، لەوێندر ڕاوەستاین. بەڵێ. گوتمان ماتن ڕەحمەتی خوای لێ بی دەرێ والمکروه ما يثاب على تركه ولا يعاقب على فعله. لێرە ڕەخنەی لێ گیرایە ما يثاب على تركه ولا يعاقب على فعله. گوتمان هەندێک جار شتێک هەیە تەرکیشی دەکەن، تەرکیشی دەکەین و ولا يثاب عليه، لەبەر ئەوەی جاری وایە کابرا نیەتی لۆ خوای گەورە نەبووە، یعنی بە پێی نیەت دەوەستەوە. ئەوجا بە شێوازە قەتعیەی نا، ما يستحق وانێ ما يستحق بیتن ولا يعاقب على فعله، معاقبەش ناکرێت لەسەر فعلەکەی. لێرکانەدا یەکێک لە تەڵەبەکانیش گوتی ئەو تعریفە هەز ناکەن، یعنی تۆزێک تەڕویزی لۆ مەکروه دەکاتن یان ترغیب لە مەندوب دەکاتن کە بڕێن مەندوب ما يثاب على فعله ولا يعاقب على تركه، ئەگەر کردت پاداشتت دەدرێتێ و ئەگەر نەشت کرد گوناحت ناکەوێتە سەر. صحابەی کرام ڕەزا و ڕەحمەتی خۆیان لێبێ لا يفرقون بين الواجب والمستحب من حيث الأداء ولا يفرقون بين الحرام والمكروه من حيث الأداء. نەک لە ڕووی تێگەیشتنیان لۆ حوکمە شەرعیەکە، لە ڕووی تێگەیشتنیان لۆ حوکمە شەرعیەکە و هێنانی قەرینە باسیان دەکرد، زکریان دەکرد، بەڵام لۆ ئیمتیسال کردن بە ئەمری خوای گەورە و ئەمری پێغەمبەر علیە سڵات وسلام نەیان دەگوت ئەرێ ئەوە مەبەستی واجبە یان مەندوبە، ئیمتیسالیان دەکرد، یەکسەر تەطبیقیان دەکرد. باشە یعنی وا ئەویان دەکرد. لە مەکڕوهیش زۆرێک لە ئوسولیەکان دەڵێن وا چاکتر بوو بگوتوێ ما نهی عنه نهیا غیر جازم، ئەو شتەیە کە نەهی لێکراوە لە لای خوای پەروەردگار و لە لای پێغەمبەرەکەی عەلەیهی سەڵات وسلام، بەڵام نەهیەکە غیر جازمە، بە جازمی نییە، بە قەتعی نییە، برێ ئیلا ناوی وا بکەی یان وا بکەی ئەو عقوبەکەیتی، بەڵام نەهی لێکرایە. پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسلام نەهی کردووە یان خوای گەورە نەهی کردووە لە شتێک. نەهی لەگەر ئەمر جیاوازی چییە؟ یعنی کەسێک کەوا مخالفەی ئەمری ربنا عز وجل دەکا یان مخالفەی پێغەمبەر دەکا عەلەیهی سەڵات وسلام لە ئەمردا یان مخالفەی بکە لە نەهیدا، ئایا فەرقی هەیە؟ کەسێک خوای گەورە ئەمرێکی کردووە تەطبیقی نەکە، یان خوای گەورە نەهیەکی کردووە ئەو بچی ئەنجامی بدە، ئەوانە فەرقیان هەیە؟ یعنی چۆن؟ هەردووکیان مخالفەیان کردووە. تەواو نمونەی ئەوە ئەگەر نمونەی ئادەم و ئیبلیس بێنینەوە، ئادەم خۆ نەهی کردبوو، ئیبلیسیش مخالفەی ئەمری کرد. قال ما منعك ألا تسجد لما خلقت بيدي قال ما منعك ألا تسجد لما أمرتك قال أنا خير منه خلقتني من نار وخلقته من طين قال فاهبط منها فما يكون لك أن تتكبر فيها فاخرج إنك من الصاغرين إلى آخره. بەڵام ألم أنهكما عن تلكما الشجرة وأقل لكما إن الشيطان لكما عدو مبين قال ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. لێرەدا عولەما هەندێکیان دەڵێن کەواتە عقوبەی ئادەم لەگە عقوبەی ئیبلیس دوو شتی زۆر لێک جیاواز بوو. یەکیان مخالفەی ئەمر بوو، کەواتە ئەمر بەقوەتترە لە نەهی. هەندێک تر لە زاناکان دەڵێن ناوەڵا هیچ عیلاقەی بەوە نییە، مخالفەکردن مخالفەکردنە، تەڵەب تەڵەبە، خوای گەورە پێت برێ وا مەکە نابی وا بکەی، پێشت برێ وا بکە دەبێ وا بکەی. هەر یەکەکیان مخالفە کرد، مخالفە کرد، هەردووکیان هەمان عقوبەت هەیە. ئەدی لەبەر چی ئادەم و ئیبلیس فەرقی هەبوو؟ لەبەر ئەوەی ئیبلیس مصر بوو لەسەر مخالفەکەی، بەڵام ئادەم و حەوا تەوبەیان کرد. قال ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ئەوجا عقوبەشیان خوارد. قال اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين. لە بەهەشتیش دەرکران. وانە؟ لەگەر ئەوەی تەوبەشیان کرد، بەڵام ئیبلیس نا تەوبەی نەکرد. قال أنظرني إلى يوم يبعثون قال إنك من المنظرين قال فبما أغويتني. ئەها نسبەتی دەکا بەلای خوای گەورە نەک برێ بەم گوناحم کرد. ئادەم دەرێ ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. هەموو تاوانەکە دەخاتە سەر خۆی، بەڵام ئیبلیس نا. قال فبما أغويتني لأقعدن لهم صراطك المستقيم ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمالهم ولا تجد أكثرهم شاكرين. مصڕە لەسەر تاوانەکەی. یعنی عیلاقەکە دەرێن هەندێک لە زانایان دەرێن عیلاقەکە عیلاقەی بە ئەمر و نەهیەوە نییە، یعنی لە پاشی ئەوەی مخالفەکەکە کرایە ئایا تەوبەی کردیە یان تەوبەی نەکردیە. ئەویان تەوبەی کردی و عقوبەش درا، بەڵام ئەویان مصڕە. لێ فليحذر الذين يخالفون عن أمره. هەندێک دێن مخالفەی ئەمر، ئەمر چییە؟ ئەمر جاری وایە بە فعلە، ئەمر جاری وایە بە تەرکە. فئەوە یەک لە نوقتەکانە. گوتمان نەهی تەرکی فعلە، تەرکی فعلە، تەرکی تەرک لۆ خۆشی فعلە، تەرککردن فعلە، وەکو ئاەتمان هیناوە لولا ينهاهم الربانيون والأحبار عن قولهم الإثم وأكلهم السحت لبئس ما كانوا يصنعون. ئەنجامیان نەداوە لبئس ما كانوا يصنعون، یان كانوا لا يتناهون عن منكر فعلوه لبئس ما كانوا يفعلون. كانوا لا يتناهون لبئس ما كانوا يفعلون. کارەکان ئەنجام نەدا خراپترین شتێکە کە ئەنجامی دەن. یان یا رب إن یا رب إن قومي اتخذوا هذا القرآن مهجورا. مهجور ئەوە هەجری قورئانیان کردیە، فعلە بە فعل لە قەڵەم داوە. یان المسلم من سلم المسلمون من لسانه ويده. تەرکی هەندێک فعل فعلە لۆ خۆی، تەرکی فعل فعلە. مەکروه، لەفزی مەکروه لە قورئان و سوننەتدا ئەوە نییە کە لە لای ئوسوڵ فقهیەکان باس دەکرێ. لە قورئان و سوننەتدا وکره الیکم الکفر والفسوق والعصیان، مەکروه بە مانای حەرام دێ لە قورئان و سوننەتدا. باشە؟ یعنی تەمەشا بکەین ئەگەر لە قورئاندا وقضى ربك الا تعبدوا الا اياه هەتا دەگاتە ئەوەی ولا تمشي في الارض مرحا انك لن تخرق الجبال ولن تبلغ انك لن تخرق الارض ولا تبلغ الجبال طولا، ئەوجا كل ذلك كان سيئه عند ربك مكروها. ئەها وقضى ربك الا تعبدوا الا اياه. شرکی بە مەکروه لە قەڵەم داوە. فمەکروه لە قورئاندا بە مانای حەرام دێتن، بە مانای ئەوە نایە لە لای ئوسولیەکاندا. نمونەی مەکروهمان چییە؟ چەند شتێکمان هەبی مەکروه بیتن. علەما دەڵێن کەراهیەتی هەیە نەوم قبل العشاء، پێش عیشا، بینی مەغریب و عیشا نووستن کەراهیەتی هەیە. یان قسەکردن لە دوای عیشا، قسەکردنێک کە خەیر نەبیتن، مەجالیس دانیشتن مەکروهە. یان الكلام في المسجد في أمور الدنيا، قسەکردن لە ئومور دنیا ناو مزگەوتە مەکروهە. یان كثرة الكلام لۆ خۆی قسەکردن، یان تەرکی نەوافل، ئەوانە هەمووی مەکروهە. ماتن ڕەحمەتی خوای لێبی دەڵێ والصحيح ما يتعلق به النفوذ ويعتد به. ئەو جارە دێتە سەر شەشەمین نەوع کە ئەو بە حەفتی لە قەڵەمدا حکم گوتی حەفتە لە لای ئەو، هەر پێنج حکمە تەکلیفەکەی باس کرد. ئەو جە هاتە سەر چی؟ صحیح و باطل. گوتمان کە ئەوانە ڕەخنەی لێگیرا ئەو دوو جزئە، ئەو دوویان جزئێکن لە ئەحکامی وەضعی نەک ئەحکامی تەکلیفی. ئەحکامی وەضعیش گوتمان پێنجن: السبب والشرط والمانع والصحيح والبطلان. سبب چییە؟ ما يلزم من وجوده الوجود ولا ويلزم من عدمه العدم. شتێکە لەگەر بوونی ئەو ئەثەری دەبێتن، ئەگەر نەبوو ئەثەری نابێ. أقم الصلاة لدلوك الشمس، ئەگەر دلوك الشمس هەبوو نوێژ واجبە، وایە؟ یعنی دخولی وقت لۆ صلاة، إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا، وانیە؟ غروب الشمس سەبەبە لۆ ئەوەی نوێژی چ مەغریبێ بکەین. ئەگە غروب بوو دەبی نوێژەکە بکەین، ئەگە غروب نەبوو نایکەی. ما يلزم من وجوده الوجود. کە غروبی شەمس بوو دەبی نوێژی مەغریب بکەی، ئەگە غروب نەبوو نابی نوێژ بکەی. ئەو ما يلزم من وجود الوجود. شەرط چییە؟ ما يلزم من وجوده الوجود ولا يلزم من عدمه، ما يلزم من عدمه العدم ويلزم من وجوده الوجود. ما يلزم من عدمه العدم ويلزم من وجوده الوجود. شتێکە ئەگەر نەبوو ئەسەری نابێ، بەڵام ئەگە هەبوو مانای وا نیە ئەسەری هەبێ. مەسەلەن خوای گەورە دەفەرمێ يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا بوجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم. ئەی ئیمانداران ئەگەر ویستان نوێژ بکەن دەستنوێژتان هەبێتن. کەواتە نوێژ شەرتە لۆ نوێژ. ئەگەر دەستنوێژت نەبوو نوێژی ناتوانی بکەی، بەڵام مانای ئەوە نییە دەستنوێژت هەبی ئیلا دەبی نوێژ بکەی. ئەوە شەرتە. ما يلزم من عدمه العدم، ئەگەر نەتبوو نابێ بیکەی. ولا يلزم من وجوده الوجود. باشە؟ ولا يلزم من وجوده الوجود. مانع چییە؟ مانع ما يلزم من وجوده العدم ولا يلزم من عدمه الوجود. ئەوە ئەوە دەرسانەمان شەرح دەکرێت وتیان وەڵی درێ قسەی زمانی ئەجندانە ئەوە يلزم من وجودی وجود وجودی عدم، بەڵام بەخۆی سێ تعریفە. السبب ما يلزم من وجوده الوجود ويلزم من عدمه العدم. الشرط ما يلزم من عدمه العدم ولا يلزم من وجوده الوجود. المانع ما يلزم من وجوده العدم. شتێکە ئەگەر هەبوو ئەسەرەکەی نابێ. أقيموا الصلاة وآتوا الزكاة، نوێژ بکەین دەبێ نوێژمان لەسەر بێ. بەڵام حائض ئافرەتێک کە لە سوڕی مانگانەیە نوێژ دەکا؟ ناکا، لەبەر ئەوەی چی هەیە؟ مانعێک هەیە، ما يلزم من وجوده العدم. مادەم حەیض هەیە عەدەمەکەی دێتە پێشەوە کە نابێ نوێژ بکە. ولا يلزم ويلزم ولا يلزم من عدمه الوجود. بەڵام مانای ئەوە نییە کە حائض نەبوو ئیدی دەبی واجبە لەسەری ئیلا نوێژ بکە. یعنی کۆمەڵێک هەندێک ڕێگری تر هەیە ڕەنگە بێتە پێشێ ئەوە نەبیتن. مەسەرەن نوێژی قەسر و جەمعی کردووە، نێڕوانی کردووە، عەسر بانگ دەداتن نوێژ ناکە لەبەرەوەی نوێژەکەی کردووە. حائیزیش نییە و نوێژیش ناکە. ئەوە لێ ئەو مەرجە دانراوە. ئەوە سێ بەش لە ئەحکامی چییە؟ وەضعی. چارەمیان الصحیح. صحیح چییە؟ لێرە تەعریفی کردووە دەڵێ ما يتعلق به النفوذ ويعتد به. شتێکە لە ئەسەری ئەسەری صحیح ئەوەیە ئەگەر عەقد بوو نافذ دەبی عەقدەکەمان. یعنی چ عەقدەکەمان نافذ دەبی؟ یعنی يترتب عليه الأثر. یعنی ئەگەر عەقدی زەواج بوو زەواجەکەمان تەواوە، ئەوە بۆ ژنی بە مجەڕەدی عەقدەکە تەواو بۆ خێزانی. ئەگە کڕین و فرۆشتن بوو تەواو واجبە مشتری پارەکە بداتن و بایعیش سلعەکە بداتە مشتری. ئەوە نافذ العقدە. باشە؟ ويعتد به، يعتد به يعني چ؟ يعني وإن كان في العبادات معتاد. درن صلاة درن س الصحيح في العبادات ما يحصل به الأجزاء ويسقط به القضاء. کاتێک کەوا نوێژەکەی کردیا دەڵێن نوێژەکەی صحیحە، کە گوتمان صحیحە کەواتە دەرێن یوجزە بی، پاداشتی لەسەر دەدرێتەوە إن شاء الله بەپێی نیەتەکەی خۆی، ويسقط عنه القضاء، پێی نارێن بڕۆ دووبارەی بکەوە مادەم تەواو ئیبرائی زیمەی بوو لەسەر لە گەردەنی لاکەوت، وەکو دەڵێن صلاة معتد بها، نوێژێکە کەوا معتدە. ئەوەیە کە دەڵێتن چ؟ ما يتعلق به النفوذ يعني عقد نافذ وعبادة معتد. باشە ئەگەر لە عیبادات بوو معتدە کەواتە یعنی پاداشتی لەسەر دەدرێتەوە و هەروەها ئەستۆشی پاک بۆوە پێی ناڵێن بۆ بڕۆ دووبارەی بکەوە. ئەگە عەقدیش بوو يترتب عليه الأثر، هەموو ئەثەرەکانی لەسەر ترتب دەبیتن. والباطل، باطل عەکسی ئەوە. باطل لە عەقددا لا يتعلق به النفوذ. باطل ئەوەیە کە ئەگە عەقدەکە شتێکمان هەبوو باطل بوو، عەقدێکمان هەبوو باطل بوو، ئەو عەقدە کە گوتمان باطلە لا يترتب عليه النفوذ، تەنفیز ناکرێتن، نافذ نییە. وەکو چ کابرا بچێتن پرچی خۆی مارە بکە، پوری. پوری مارە بکا یان خوشکی لە ڕضاعە مارە بکاتن، ئێ ئەوانە حەڕامە لێرە. حرمت علیکم امهاتکم وبناتکم واخواتکم وعماتکم وخالاتکم وبنات الاخ وبنات الاخت ئەوانە هەر یەک لەوانە مارە بکاتن عەقدەکە نافذ نییە لەبەر ئەوەی خەلەل لە عاقیدەین هەیە وانە خەلەل لە ڕکن هەیە تەمەشای وە لە عیبادەتیشدا کابرا نێژی کردووە بەبێ دەست نێژ یان پشتی لە قیبلە کردووە تەمەشای بە هەمان شێوە لا يعتد به دەبی نێژەکەی دووبارە بکاتەوە دەبی نێژەکە دووبارە کردەوە ولا يجزاء عليه پاداشتیشی نەدرایتێ. ما الفرق بين الفاسد والباطل عند الأصوليين؟ فەرق چیە لە نێوان فاسد و باطل لە لای ئوسولیەکان؟ تەمەشای لە لای ئوسولیەکان لە عیبادەتدا لە عیبادەت یعنی نوێژ و ڕۆژی و ئەوانە لەوانە الفاسد يساوي الباطل فاسد یعنی باطل لە لای هەر هەمووان باشە لای هەمووان وە لە لای جمهور عەدای ئەحنافەکان جمهور یعنی مالیکیەکان یعنی شافعیەکان حەنابیلەکان ظاهیرەکان ئەهلی حەدیث ئەوانە هەر هەمووی دەڵێن لە عەقدیشدا فاسد باتلە و باتل فاسدە ئەحنافەکان دەرێن نا حەنەفیەکان دەرێن نا دەڵێن باتل ئەوەیە خەلەل لە ڕوکنێک بی لە عەقددا بەڵام فاسد ئەوەیە خەلەل لە شەرتی بیتن خەلەلی لە شەرتی هەبیتن ئەوەیە باشە دەرن الفاسد ما شرع بأصله دون وصفه دەڵێن فاسد ئەوەیە لە عەقددا ئەسڵەکەی تەواوە بەڵام وەصفەکەی تەواو نییە مەرجەکانی تەواو نییە باشە مەرجی تەواو نییە وەکو چی؟ عەقدێکی فاسدمان هەبێتن عەقدی فاسدمان هەبێتن کەوا ڕوکنەکەی تەواو بیتن مەسەلەن زەواج کرایە عەقدەکە کرایە شایدێن هەنە وەلی هەیە ڕەزامەندی هەردوو لاش تێدایە بەس بەبێ مارەی بەبێ مارەی وتمان بەبێ مارەی تەواو ئەو کچەی دەدەینەوەی ئەو عەقدە فاسدە ئیسلاح دەکرێتەوە بە چ؟ تەحدیدی بە مارەی، بە تەحدیدی مارەی. بەڵام ئەوە فاسد، بەڵام باتل چییە؟ باتل ما لا يشرع بأصله ولا بوصفه. باتل ئەوەی خەلەل لە ڕوکنەکەی هەیە. کابرا چووە کچی خوشی لە خۆی مارە کردووە، ئێوە حەرامە. بە هیچ شتێک چا نابتەوە تەواو ولا ينفذ عليه بە هیچ شتێک چا نابتەوە لا ينفذ یەکسەر باطلە و لا يترتب عليه أي أثر باشە ئەوە لە لای ئەحنافەکان وایە. جمهور لە هەندێک شوێندا لە هەندێک شوێندا جیاوازی دەکەن لە نێوان فاسد و باتل ئەویش دەڵێن تەنها لە دوو شوێن یەک لە نیکاح دوو لە چ لە حەج لە حەج ئەگەر خەلەل لە ڕوکن بوو تەواو دەبی حەجەکەی دووبارە بکاتەوە دەرێن باتل بوو بەڵام ئەگەر خەلەل لە شەرت بوو لە ڕوکن نەبوو لە واجبات بوو لە واجبات بوو دەڵێن بە بەدیەیەک دەتوانی قوربانیەک بداتن و تەواو باشە قوربانیەک بدات. پرسیار هەیە تا ئێرە؟ ئە دێنە سەر مەوزوعی نوێ دێتن والفقه أخص من العلم. جارێ یەکەم جار هەندێک تعریفاتمان پێدرێ ئەو ماتێن ڕەحمەتی خوای لێ بێتن ئیمامی حەڕەمین دێ هەندێک تعریفاتمان دەداتێ دەرێتن پێمان دەڵێ فقه چییە؟ والفقه أخص من العلم. دەرێ فقه جزئێکە لە علم. تایبەتترە لە علم، علم شایعترە ئیسمی جنسە، علم زۆر شت لە خۆی دەگرێتەوە، مەسەلەن علمی تەفسیر لە خۆی دەگرێتەوە، علمی نەحو لە خۆی دەگرێتەوە، علمی بەلاغە لە خۆی دەگرێتەوە، علمی حەدیث لە خۆی دەگرێتەوە و فقهیش لە خۆی دەگرێتەوە. فقه کورتترە لە علم. والعلم ئەو جارە دێت تەعریفی علمم لۆ دەکاتن. علم چییە؟ معرفة المعلوم على ما هو به في الواقع. في الواقع نەنووسرا لە لایم گۆ في الواقع زیاد کەن. معرفة المعلوم على ما هو به في الواقع. علم دەرێ زانستێکە لەسەر شتێک کەوا زانراوە لەوەی کە وەکو خۆیەتی لە واقعدا ئەگەر تەرجمە کوردیەکە زۆر ناشیرن دەبی یعنی دەڵێ إدراك هذا المعلوم على ما هو عليه في الواقع. زانستێکە لەلامە ئەو زانستە لەگەر واقع هاوشێوەیە. وەکو چ؟ دەڵێم هەموو باڵندەیەک هێلکەکەرن. هێلکە دەکەن. شیردەر نین باڵندە. ئایا مەعلوماتەکە سەحیحە یان نا؟ باڵندە شیردەرمان هەیە؟ وەکو شەمشەمە کۆرەمان هەیە کەواتە ئەوە سەحیح نەبوو. وەنیە؟ سەحیح نەبوو. بەڵام ئەگە برێم مریشک شیردەر نییە هێلکەکەرە چ دەرێن؟ سەحیحە یان نا؟ ئەوە یەکەم سەحیح نەبوو لەبەرئەوەی بە عام باسم کردبوو نا شتیکەی تێدا بوو بەڵام ئەوەی دووەم سەحیحە هو ما هو علیه ئەوەیان عیلمە باشە عیلمەکە ئەگە موافقەی واقع بوو پێی دەگوترێ عیلم موافقەی واقع بوو ئەو ئیدراکە و ئەو تێگەیشتنێک کە ئەمن هەم بوو لەگەر واقع یەک بوو پێی دەگوترێ عیلم باش عیلمیش چەند جۆر عیلممان هەیە و دێنە سەر ئەوەی معرفة الشيء على ما هو عليه يسمى علما. ئەگە على ما غيری بی ئەگە عیلمەکەم هاوشێوە نەبوو یعنی گوتم شیردەرمان هەیە دەفڕێ تەواوە صحیحە شەمشەمە کوێرە شیردەر و دەشفڕی وەنیە ئاها ئەدێگە برێم باڵندەمان هەیە دەزێ؟ باڵندەمان هەیە بزێ؟ هەمووی هێلکە دەکاتن هێلکە کەرە وەنیە؟ نیتمان باڵندە بزێت ئەگەر گوتم باڵندەمان هەیە و دەشزێ شەمشەمە کۆرە هێلکەی دەکەن فەرق ئەویشە دەزێ؟ ئه دەزێ ئێستا کە گۆتمان باڵندەمان هەیە هیچ باڵندەیەکمان نییە بزێ ئەو علمەی من ئێستا مخالفی واقع بوو یان نا مخالفەی واقع بوو یەکسەر اعتراضی کرد گوتی نەخێر شەمشەمە کۆرە باڵندەیە و دەشزێ مادەم شەمشەمە کۆرە باڵندەیە و دەزێ ئەو قسەی کە کردم مخالفەی واقع بوو ئەوە پێی دەگوترێ هەندێک پێی دەڵێن پێی دەگوترێ تەخەیول ئەوە تەخەیولە علم نییە ليس بعلم و هەندێکی پێ دەڵێن نا ئەوە جەهلە مادەم موافقەی واقع نییە پێ دەگوترێت جەهل باشە دوو جۆر جەهلمان هەیە جەهلی بەسیتمان هەیە جەهلی مڕەکەبمان هەیە جەهلی بەسیت ئەوەیە کاتێک پێت برێم بڵێم ئایا زەکاتی حلی زێڕی ژن زەکاتی لەسەرە یان لەسەر نییە؟ ئەگەر جوابم بدەی و برێ نازانم ئەوە جەهلی بەسیتە و یحمد علی تەواو نازانم جوابەکەیت باشە نازانم جوابەکەتە بەڵام ئەگە برێم ئایا پور پوری ژن دەکرێ بەسەر ژن بێتن یعنی جەمع لە بینی بنت لەگە خالە یان بنت لەگە عەمە جایزە ئەتو برێ بەڵێ جایزە ئەوە جەهلی مڕەکەبە لەبەر ئەوەی حەدیسمان هەیە نابێ جەمع بکرێتەوە لە بینی پور و کچەکەی و ئەوجە خالە و بنت یان عەمە و بنت کەواتە ئەوەیان جەهلی مڕەکەبە جەهلی مڕەکەب ئەوەیە کە مخالفی واقعە ئەگە مخالفی واقع بوو ئەوە جەهلی مڕەکەبە فلێرە ماتن ڕەحمەتی خوای لێبی جەهلی تەنها بە جەهلی مڕەکەب لێدایە باشە جەهل دەرێتن تصور شيء على خلاف ما هو به یعنی جەهلی بەسیت کە دەرێ لا ئەعلەم بە جەهلی لە قەڵەم نەدایە چونکە ئەو جەهلە عیلاجی دەکرێتن باشە عیلاجی دەکرێتن بەڵام جەهلی مڕەکەب ئەوەیە کە عیلاجی ناکرێتن جەهلی مڕەکەب ئەوەیە کە خۆی زۆر پێزانایە زۆر پێ عالمە کەچی وان نییە باشە خۆی پێ مفتیە کە مفتی نییە خۆی پێ عالیمە کە عالم نییە، خۆی پێ وایە کەوا موفەسیرە موفەسیر نییە، پێی ئوسولیە ئوسولی نییە، فەقیهە فەقیه نییە. کێشەکە لەوەیدایە ضل و اضل ئەوانەن کە گومڕانە و خەڵکیش گومڕا دەکەن. چەند جۆر عیلممان هەیە لێرەدا دەڵێتن والعلم الضروری والعلم المكتسب دوو جۆر عیلممان هەیە دەڵێ. علم الضروری ما لم يقع عن نظر واستدلال كالعلم بالواقع بإحدى الحواس الخمس الظاهرة الظاهرة نەنووسرایە لە جیاتی ظاهرە لە لایم بۆ نووسرا التي الظاهرة لە جیاتی التي وهي السمع والبصر والشم والذوق واللمس أو بالتواتر. علمی ضروری ئەوەیە کاتێک کە ئینسان. ئەو عیلمە ئینسان عیلمەکە بەدەستی دێنێ لە بەچ بە هۆکاری حەواس بە هۆکاری حەواسەکانی ظاهیرن حەواسی ظاهیر چییە؟ تەمەشا دەکەن حەواسی ظاهری درێ هیە سەمع بە بیستن ستەن جێم لە دەنگی دکتۆر ئەیوبی دەبی کەواتە ئەوە عیلمە لەلام ئەوە دکتۆر ئەیوب بە قسە دەکات ناکرێ برێم ئەوە ئەوە عیلمە زەروریە برێم وەڵای ئەرێ ئەو هەوە یان هەونی جێم لێ بوو تەواو مادەم جێ لێ بوو ئەوە عیلمی زەروریە بە خۆت لەناو واقعەکەدای لەناو واقعەکەدای بەهۆی بیستنەوە یانە من دەبینم وا بەرامبەرم دانیشتی کەواتە وجودی تو لۆ من دێرکانە ئەوە علمێکی زەروریە وا دەتبینم یان بۆنی سوتانێک دەکەم شتێک دەستێوە بۆنی دەکەم بە هەمان شێوە لەبەر ئەوەی ئەتوو ئەوە بە واقع حسێب دەبکرێتن علمی زەروری پێ دەگۆترێ لەبەر ئەوەی واقعە خۆت لەناویدای خۆت لەناو ئەو واقعەدای یان زەوق بە تامکردن یان بە لەمس ئەوانە علمی زەروری پێ دەگۆترێن ئەوانە پێویستیان بەوە نییە ئەمە بیر بکەمەوە فکر بکەمەوە هەتا بگەم بە نەتیجە نەتیجەکان یەکسەر پێم دەگەن مباشڕن مادە مباشڕن زەرورین و علم بالتواتر علمی بە متواتریش بە هەمان شێوە بە متواتر بێتن بە هەمان شێوە علمی زەروری پێ دەگۆترێن ناکرێ ئینکاری علمی زەروری بکرێ ئینکارکردنی علمی زەروری نەقزێکە نەقسە نەقسە لۆ ئەو کەسەی کەوا ئینکاری دەکە لۆ منکرە تەمەشای ئەگەر کەسێک بێتن برێ لە پێش مزگەوتی بەردەرگای حیکمە مزگەوتی لە پێش مزگەوتی حادیسەیەک ڕوویدا دوو سارە خۆیان لێکدا تەواو ئەوەندەی نەتیجەی داینێ یەکێکی تر هات لە پاشەوی برێتن نوعی سیارەکانمان لۆ دیاری بکاتن سیارەیەکی بی ئێم لەگەر سیارەیەکی فۆکلسواگن لێکیان دا و لە پێش مزگەوت یەکێکیکە بێ برێتن سایەقێک مرد لە بەینی دوو حادیسە ئەوە بۆ سێیەم چارەمین کەس بێتن بڕێتن زەرەرێکی زۆر بە هەردوو سیارە گەیشت لە پێش مزگەوت حادیسە ڕوویدا ئەوە جارەیەکیان بێتن برێتن سێ نەفەر بریندار بوون و نەفەرێکیش مردووە. یەعنی تەقریبەن پێنج شەش نەفەر بێن ئەو خەبەرەمان بداتێ هەر یەکەک بە نەوعەک مان داتێ نەتیجەکە یەکە حادیسەی دوو سەیارە ڕووی دایە ئەگەر من لێرە لە جێی خۆم ئینکارم کرد برێم نەخێر ڕووی نەداوە ئەوە نەقسە لە من وەنیە چونکە علمی تەواتر کە بە تەواتری دێتن عەقل عەقل پێم دەڵێتن ناکرێ نا ئەوانە کەسیان ئاگایان لێ نەبووە هەمویان متفقی ببن لەوەی کە درۆ بکەن مستحیلە مادەم بە تەواتر هات گەیشتە من کەواتە ئەوە عیلمی زەروریە. عیلمی زەروری ئەوەیە کە من ناتوانم بە درۆی بخەمەوە. ناتوانم بە درۆی بخەمەوە. ئەها لە تەواتر یان بە حەواسی خەمس. ناتوانم. لێرکانەدا ماتن دەڵێتن بأحد حواس الخمس الظاهرة. الظاهرة لە جیاتی التي الظاهرة نووسرایە. الظاهرة لۆ لەبەر ئەوەی مە هەندێک حەواسمان هەیە حەواسی داخلین باطنین. ئەوانە لا يعتد به. ئیعتیباریان لۆ ناکرێتن وەکو چ حدیث النفس ئینسان لەگە خۆی ڕا تەئەمول بکاتن و قسە لەگە خۆی بکا ئەوە لا يعتد به ئەوە پێی ناگوترێ علمی ضروری باشە یاخود ئیلهامی لۆ بێ بە ئیلهام لۆی بێ یاخود لە مەنام بە خەون دیتبی ئەوانە ئەو نەوعانە نا پێی ناگوترێ دوێ لێرە ئەو دێ ئەوە علمی ضروریە علم و مکتسب چیە ناوەکەی لە خۆیتی بە کەسابەت پەیدا دەکرێ باشە علمێکە بە دانیشتن و بە خوێندنەوە و بە کۆشش و بە هەوڵدان پەیدا دەکرێتن ئەوەیە کە عەلەیهی سەڵات وەسەلام لە حەدیسێک کە سەیدنا معاویە لۆمان دەگێڕتەوە دەڵێ إنما العلم بالتعلم علم بەچیە بەوەیە کە بچی فێربی بچی فێربی ڕەنگە لە مامۆستا شتێک فێر ببی کە ئەو سەمەڕەی چەندین ساڵە کە خوێندیتیەوە قسەیەکت لۆ دەکاتن لە کتێبی چەندین ساڵە خوێندیتیەوە ئەتو ئەو ئەوەی لە مامۆستا گوێت لێ دەبێتن بە کتێبێک و بە خوێندنەوەی دوو کتێب و سێ کتێب نا بەدەستن ناکەوێتن باشە یعنی ئێمە کاتی خۆی هەندێکمان ماجستێرشمان تەوا کردبوو چوین لە لای مامۆستا مەلا محمدی سەلمان پاک ڕەحمەتی خوای لێبی دانیشتین هەتا ئیجازە علمیمان وەرگرت. ئەوجا ئەو دەیگۆتەمان بۆ شەڕی بە من دەفرۆشن هەمووتان لە ئاوقافی ئیمام و خەتیبن ماستێر و شادەشتان هەیە هاتینەوە کنە من شەڕی بەمە دەفرۆشن بەڵام بڕوات هەبێ ئەوەی ئەمە لە کولیە و لە معاهید و لە یعنی دراسات علیاش خوێنمان هەندێک شت هەبوو لە لای مامۆستا دەمان خوێن قەت ئەوە نەبوو کە لە منهجی علمی دەمان خوێن یعنی هەندێک جزئیات هەبوو لە مامۆستا کە جێمان لێ دەبوو یعنی وەکەئەنەما یەکەم جارمان بوو لە حیاتمان ئەو شتانە ببیستین لەگەر ئەوەیدا کە. وەکو خۆی گوتین هەمووشمان ئیمام و خەتیب بووین، هەمووشمان شەهادەی کولیەمان تەواو کردبوو، تەخەڕوجمان کردبوو، هەندێکمان ماستێریشمان تەواو کردبوو، بەڵام وجودی مامۆستا لەبەر ئەوەی ئەو چەندین ساڵە خوێندیتەوە ئێستا دێ عەتا دەکاتن، چەند ساڵە وەری گرتووە لە هەموو شتى العلوم بە هەر لە هەموو علومەکان وەریگرتێ دێتن ئەو جارە دەدرێتەوە یعنی.